شانۆی زەلکاو لە نووسینی مەکسیم گۆرکی و هەروەها لە دەرهێنانی شانۆکار کامەران ڕەئوف وەکو بەرهەمی شانۆی شار بە هاوبەشی لەگەڵ بەشی هونەری شانۆی سلێمانی لە بەشی لە ماوەی ڕابردوودا لە شاری سلێمانی نمایش کرا و بینەرێکی زۆر باشی هەبوو و بڕیار وایە ئەم نمایشە یاخود ئەم شانۆیە لە فێستیڤاڵی نێودەوڵەتی شانۆی بەغدادیش یەکێک بێ لەو شانۆیانەی کە بەشداریەکات و لەوێش نمایش بکرێت. شانۆی زەلکاو لە نووسینی مەکسیم گۆرکی و دەرهێنانی کامەران ڕەئوف کە وەکو بەرهەمی شانۆی شار بە هاوبەشی لەگەڵ بەشی هونەری شانۆی سلێمانی لە ماوەی ڕابردوودا لە شاری سلێمانی نمایش کرا و بڕیارە لە فێستیڤاڵی نێودەوڵەتی شانۆی بەغداد بەشداری بکات.